بله بەڕزان هەر سەبارەت بۆی کە وەکوی باس دەکرات پارە لە گەشتیاران وەردەگیرێت ڕوونکردنەوە سەبارەت بەمە دراوە بۆ قسەکردن زیاتر لەسەر ئەم بابەتەش گفتوگۆ لەگەڵ بەڕێز ئیبراهیم عەبدولمەجید بەڕێبەری ڕاگەیاندن و پەیوەندیەکانی گەشت و گوزار بەڕێزان لە ستۆدیۆی ناوەندی کوردستان بیستوار و لای ئێمە میوانە بەخێر بێی کاک ئیبراهیم باس و خواسی ئەوەی کە پارە لە گەشتیاران وەردەگیرێت ئەمە چۆن چۆنیە ئایا فعلەن پارە لە گەشتیاران وەردەگیرێت یاخود وانیە بەڵێ دیارە بەو دوایانە ئێمە لەلایەن ژمارەیەکی زۆر لەو گەشتیارانەی کە لە باشوور و ناوەڕاستی عێراقەوە دێن بۆ شوێنە گەشتیارەکانی هەرێمی کوردستان سکاڵا و گازەندەی خۆیان گەیاندا هەم بەڕێبەریاتە گشتیەکانمان و هەمیش دەستەی گەشت و گوزار بەوەی کە بەشێک لە کۆمپانیا گەشتیاریەکان بە پاساوی نایاسایی داوای بڕێک پارە لە گەشتیارانەکەن لە بەرامبەر چوونە ژوورەوەیان بۆ سەیرانگا و هاوین هەوار و بنکە گەشتیاریەکان ئێمە ڕاگەیەندراوێکمان بڵاو کردەوە سەر ڕای ئەوەی کە ڕاگەیەندراوەکە زۆر ڕوون بوو بەڵام دیارە لە هەندێک شوێن بە هەڵە گەیشتووە یان دێکدانەوە جیاوازی بۆ کراوە ئێمە لە ڕاگەیەندراوەکە پەیاممان ئاڕاستی دوو لایەن کردووە لایەنی یەکەمیان گەشتیارانن کە ئێمە ویستوومانە بەرچاویان ڕوون بکەینەوە بەوەی کە نەچنە ژێرباری پێدانی هیچ بڕەپارێک بە کۆمپانیا گەشتیاریەکان لە بەرامبەر چوونە ژوورەوەیان بۆ ناوچە گەشتیاریەکان لە بەرەوەی ئەم بابەتە بە یاسا ڕێک نەخراوە و بە هەموو شێوەیەک ئێمە وەکو دەستەی گەشت و گوزار ڕەتی دەکەینەوە لایەنی دووەم کە ئێمە پەیامەکەمان ئاڕاستەی کردووە کۆمپانیا گەشتیاریەکانن بە گشتی و بە تایبەت ئەو کۆمپانیایانەی کە لە هەوڵی ئیستیقلالکردنی گەشتیارانن ئێمە ئاگاددارمان کردوونەتەوە بەوەی کە ئەو کاری کە ئەوان دەیکەن نایاساییە و لە کاتی پابەند نەبوونیشیان ڕوبەڕوو لێپرسینەوەی یاسایانەکەینەوە زۆر باشە ئەو کۆمپانیای کە وایان کردووە ئەوەی کە تێپەڕی بەڵێ چیان لەگەڵ دەکرێت بەڵێ هەر کۆمپانیایەک ئەوەی بەسەر پشتڕاست بێتەوە کە کارێکی نایاسایی لەم شێوەیە کردووە بەو پێی کە وەکو گوتمان هیچ ڕێنمایی و یاسایەک نییە کە ئەمە ڕێک بخاو دەسەڵات بدا بە کۆمپانیایەکی گەشتیاری کە هیچ بڕەپارێک لە گەشتیاران وەربگرێ ئێمە ئیجراعاتی یاسایی خۆمانیان بەرامبەرە گرینە بەر هەر لە پێبژاردن تا ئەوەی کە ڕێگەیان لێبگرن بەوەی کە جارێکی تر گەشتیار نێرن بۆ هەرێمی کوردستان لەبەرەوەی ئەم بابەتە ئەوەی ئێمە تێبینیمان کردبوو بەداخەوە لە حاڵەتەوە بوو بە دیاردا و خەریک بوو تەشەنەیەسن بۆیە ڕاگەیەندراوەکەی ئێمەش لەو پێناوە بوو کە ئیتر سنوورێک بۆ ئەم دیاردێدا کەواتە با ورتر لەسەر ئەم بابەتە قسە بکەین بەرچاوڕوونی زیاتریش بەتایبەت گەشتیاران بدەین ئەوە کۆمپانیاکان خۆیان دەزان کە چیان کردووە بەڵام گەشتیاران بە ئاگادار بن ئەو بڕەپارەی کە لەیان وەردەگیرێت چییە بۆچی نابێ بیدەن بۆ نمونە گەشتیارێک دەوێ بچێتە هاوینە هەواری دوکان یعنی لەوێ شوێن هەیە بۆ حەوانەوە یا کەپرە یاخود هەر شتێکی دیکە لەوێ پارەیان لێ وەردەگیرێت بۆ ئەمە بەڵام حاڵەتەکەی دیکە چییە کە نابێت لەیان وەربگیرێت ئەو حاڵەتی کە نابێت لەیان وەربگیرێت ئەوەیە کە وەکو باسم کرد بۆ نمونە کۆمپانیایەکی گەشتیاری لە باشوور و ناوەڕاستی عێراق ژمارەیەک گەشتیار لەگەڵ خۆی دەهێنێ بۆ هەرێمی کوردستان پێشی ئەوەی بگا بە شوێنە گەشتیاریەکە بۆ نمونە پێش ئەوەی بگا بە دۆکان داوا لە گەشتیارەکانەکە بڕێک پارەی بە کۆمپانیا گەشتیارەکە بدەن ئەوەیش لە بەرامبەر چوونە ژوورەوەیە تەنانەت لە هەندێ شوێن پێمان گەیشتۆتەوە کە کۆمپانیا گەشتیاریەکە وای لە گەشتیاران گەیاندووە کە ئەم پارەیە بۆ حکوومەتی هەرێمە و دەستەی گەشت و گوزار داوایان دێکات لە کاتێکدا وە گوتمان ئێمە بە هەموو شێوەیەک ئەوە ڕەتەکەینەوە ئێمە هیچ یاسا و ڕێنماییەکمان نییە کە دەستی کۆمپانیا گەشتیارەکان کراوە بکە لە وەرگرتنی پارە لە گەشتیاران زۆر باشە بۆ داهاتوو هیچ پلانتان هەیە کە هاوینە هەوارەکان و شوێنانی کە تایبەتە بکرێت بە پارە بۆ ئەوی بچنەوەی یاخود هەر بەم شێوەیە دەبێت و ئایا تا ئێستا هیچ شوێنێک هەیە مەسەلەن ئەو کەسە بیەوێت بە پارە بۆی بچێت بەڵێ خۆی لە هەرێمی کوردستان زۆرینەی هەرە زۆری شوێنە گەشتیاریەکانمان گەشتیاران بە خۆڕایی دەتوانن بچنەوەی چەند شوێنێکی زۆر کەم هەن کە لە بەرامبەر چوونە ژوورەوە بڕەپارێکی ڕەمزی لە گەشتیاران وەرەگرن لە هەندێک شوێن 500 دینارە لە هەندێک شوێن 1000 دینارە ئەمەش لە بەرامبەر ئەو خزمەت گوزاریەیە کە لەو سەیرانگا یان لەو بنی گەشتیاری پێشکەشی بە گەشتیار ئەکرێ بۆ نمونە شوێنی حەوانەوەیە یان دەستشۆرە یان پارکینگە بۆ ئەوەی ڕێکخستنەوەی ئەمەش پێویستی بە یاساەکە ئێمە لە دەستەی گەشت و گوزار بۆ دەرکردنی هەر بڕیارێک پێویستیمان بە چوارچێوەیەکی یاسایی هەیە دیارە لە ئێستادا هیچ یاسا و ڕێنماییەک نییە کە
اما وابکن که سرزمی بن که گشتیاری کان ناتر بکن بوی که دبیت سونه جلو بخورایی بید لبروی سرزمی شوینه گشتیاری کان لحریم کردستان لین کرتی تایبتو بر روی دبردرین و با مساطح و بکری پیاندراو بلام لده هاتون اما خریچی رکخص نوید هم رکخص نوی بعد همیش نرخو خزمت گزاری گشتیاری کان لشوینه گشتیاری کان لستار در لیجنی هاو باش لنوانی دسته گشت و گزارو لینکان تری پیوندیار پیکندراو با رکخص نوی امبابتا دوازه دمانوی بشویک بکا هم گشتیاران و همیش خوانی بین گشتیاریکان زګر زمان دی اوان زور باشا چیتان کردوبوی ام داوای ایوا کدلن او هوشاریک دیدن او بلاو کراویک دیدن روبا گشتیاران و بخاون کمپانیا کانیش بوې بغاته گشتیاران بتواوتی یعنی هیز رو شونه جیراو ته برک گشتیار دت گشت دکد بو حرمی کوردستان بزمانی اوان با توزانم به هر شوازه وی که آوان خواهند تیبگن بزن کرن ما یکانی ایوه چون چونیه بایی گشتیارن لی آگه دار بن هیچ حولیک دراو با آمد چی تان کردو؟ بگو من ایم هر لگل در کردنی بیان نامه که به زمانی عربیش بلاو من کردو لسر جمعی پلاتفورم کانی دسته گشت و گزار و برای برایت گشت یکان و لرگی کمالی میوان خانه و چشت خانه کن گین دراو با سر جمعی او کمپانی گشت یاریانی که گشت یار دهه نیاره باو با پی او فیدباکی که ایم ور من کردو توا ایم آمان جاکی لرگی پوست لرگی اخون لرگی کارتک دراو و اجبارتان کردون که بدرید با گشت یاران بگو من لرگی کمالی میوان خانه و چشت خانه کن سر جمعی کمپانی گشت یاری کنش اگر در کرون تو ویستم اولم که لرگه با فیدبک کنه که مورد من گردو تو آماجی در خوش کردم باوی که سرزمی گشتیاران لیست در برچاویان رونه که چون دبی معمالب کن لگل که او کمپانیا گشتیارانی که گشتی بوا کن با حریم زور باشه تا استا هیچ کمپانیا یا خود شوین یک سزاد را با های او سرپیتیانی که کراوه بله دیاره ایما به من خوش نیه بگینا قناغی سزادانی کمپانیا گشتیاری کن همیشه لحولی او دن که پیونده چی به هزو پتو من هبه لگل کمپانیا گشتیاری کن و لگل کرتی تایبتیش لبروی لحرمی کردستان کرتی تایبت بر برای پشتی سکتری گشتیاری باو پی که تواوی بنک گشتیاری کن لان کرتی تایبت و برای ود بردرین با تایبت بن بابتا لاستادا هیچ کمپانیا که زنه دراو بلام دوی راگین دراو که اما لرگه او جماره تلفونانه که سرزم برای برایت گشتی کن من لپارسگا کن و لیدار سر بخو کن وکو هیلی گرم همانه هاوکات لرگه پیجه کنی دسته گشتو گزارو برای برایت گشتی کن من اگر سکالا من پی بگاد بدلنیا و بدوا داتشو نکین به همو شیوه یک رگه لم دیار دیار گرین برایس ابراهیم عبدالمجید برای برای راگه اندنو پیوندی کنی گشتو گزار زور سپاس من دو من کردی زور سپاس بایی برای سپاس دانه خیلی کاری برای